بەشێک لە پێشمەرکانی حزبی دیموکراتی کوردستانی ئێران جێگیر لە سنوورەکانی ڕۆژهەڵاتی کوردستان بە شادی و خۆشی پێشوازیان لە ساڵی نوێی کوردی کرد. ئێوارەی ڕۆژی سێشەممە ڕێکەوتی 29 ڕەشەمە و لە دواساتەکانی ساڵی ڕابردوو، خاکی پۆشەکانی هێزی تایبەت لە شاخەکانی کوردستان بەکردنەوەی ئاگر و هەڵپەڕکێ ساڵی 2018 کوردیان پیرۆز کرد. ئەو پێشوازیە گەرم و گوڕی کۆری پێشمەرکان لە ساڵی نوێدا لە بنکەیەکی هێزی تایبەت و لە کەشێکی زستانەی شاخە بە بەفرینەکان بەڕێوە چوو و شادی و خۆشی تێکەڵ بە هیوای بەگەیشتن بە ئازادی و ڕزگاری ڕۆژهەڵاتی کوردستان کرا. لەو کۆرە دۆستانەیەدا سەرەتا بە یاد و ڕێزگرتن لە شەهیدانی حیزب و گەل بە تایبەتی شەهیدانی ڕاسان ساتێک بێدەنگی ڕاگیرا و دواتر پێشمەرگەکانی وێڕای پیرۆزبای هاتنی ساڵی نوێی هەتاوی لە یەکتری دەستکرا بەو ڕێوەڕەسمە شادی بەخشا. کورتەیەک وتا لەسەر نەورۆزی کوردەواری و هێما بۆ نەورۆزی خاکی پۆشەکان لەلایەن غالب حەبیبی کادری سیاسی هێزی تایبەت پێشکەش کرا. نێوواخنی ئەو ڕێوەڕەسمە بریتی بوو لە کێبڕکێ لەسەر زانیاری گشتی بەسەرهاتی خۆش یاری کوردەواری و کۆبوونەوە لەسەر سفرەی ڕازاوەی نەورۆز. ئەو ڕێوەڕەسمە تا درەنگانی شەو بە شاوی هەڵپەڕکێ درێژەی کێشا.